با خێراکەین، ئەمڕۆ دوا کەوتوین و لەوانەشە ئێستا میوانەکانمان بگەن، با زوو ئامادەکاریەکانمان تەواو بکەین. تۆ هەست ناکەی خێرایی باش نییە؟ باوەکو ڕووداوەکەیا چووی سەر ڕێگامان لێ نەیە کە بینیمان گەنجەکە بەهۆی خێراییەوانێ قەی ناخۆین تووشی. ئێستا سەیارەمان پێ نییە. یانی ها تەوەرەکەی ئەمڕۆشمان ئەزانی تەوەرەکەی ئەمڕۆشمان کاتە لەگەڵ ئەوەیە باسی گەنج و شۆفێری کردن و گەنج و ئۆتۆمبێل ئەکەین. زۆر باشە بەیوان فریا کەوین تا گەن با بزانین میوانەکانمان کێن. با چاوەڕێیان کەین بزانین کێن. میوانên vê carê yên bernameya gencan e. Rizgar Osman li sala 1980an li Hewlêrê ji dayik bûye. Xwediyê bawernameya bekaloriyos e li Kolîjeya Polîs. Rizgar berpirsê beşê hatinûçûnê ye li qezaya navendiya Hewlêrê. Daner Ebdulxefar li sala 1989an li Soran ji dayik bûye. Xwediyê bawernameya master e li yasa. Daner parêzer e. Aşna Omar li sala 1982an li Silêmaniyê ji dayik bûye. Xwediya bawernameya bekaloriyos e li beşê muzîkê. Aşna hunermend e. Behêz Sabir li sala 1989an li Hewlêrê ji dayik bûye. Xwediyê bawernameya bekaloriyos e li karê civakî. Behêz çalakvanê medenî ye. بەخێر بێن هەموو لایەکتان. بەخێر بێن. دیارە ئەمڕۆ لێرە کۆبووینەتەوە بۆ ئەوەی گفتوگۆ بکەین لەبارەی شوفێری گەنجانمانەوە و هەروەها سەرکێشیان لە کاتی شوفێری کردنا. بەڵێ با یەکسەر بچینە ناو گفتوگۆکان کاک ڕزگار یەکسەر یەنە لای جەنابت دروشمێک هەیە ئەڵێ شۆفێری کردن هونەر و چێژ و ڕەوشتە ئایا گەنجانمان بەو سێ جۆرە شۆفێریەکەن لە کوردستانا؟ وەکو پێویست نەخێر ناوەڵا ئێمە وەکو هاتوچۆ بەرێ دروشمی مەیە السیاقە فن والذوق واخلاق بەڵام گەنجەکانی ئێمە بەشێکیان ناتوانین بڵێن هەمویان بەشێکیان بەو سێکتەرە ناڕۆن لە ڕووی هاتوچۆکردن لە ڕووی شوفێری کردنەوە بەڵکو هونەرەکانیان لە ڕادەبەدەر بەکاردەهێنن نەک بۆ هاتوچۆی ڕۆژانەی خۆیان بەڵکو زیاتر لە بۆ سەرکێشی بەکاردێنن و سیاقە فەن و ذەوقەوە فەن و ذەوقەکەش تام و چێژ لەو ئۆتۆمبیل لێخوڕینە وەرناگرن وەکو پێویست، بەڵکو تووشی ڕووداوی هاتوچۆ دەبن و کێشە و گرفت بۆ خۆیان و بۆ بەرامبەری خۆیان و بۆ شەقام و بۆ خودی ڕەوشی هاتوچۆش دروست دەکەن. بەڵێ. بەڵێ ئاشنا خان، ئایا لە ئافرەتانیشە، لە ئافرەتانی گەنجیش بە هەمان شێوەیە؟ ئایا چێژی لێ وەرناگرن یاخود تەنها توانین بڵێین لەناو کوڕەکانە بەو شێوەیە؟ خۆی بە شێوەیەکی گشتی با ئێمە باس باسی ئافرەت و شەقام و لێخوڕینی ئۆتۆمبێل بکەین. بەپێی یاساکانی هاتوچۆ شەقامی هەمووانە و موڵکی هەمووانە بۆ هەموو بۆ هەمووان بێت. بەڵام بەداخەوە جگە لەوەی کە سترێسی یاخود کاریگەری شەقامەکان لەسەر شۆفێران بە گشتی هەیە بۆ ئافرەت بووە بە دوو هێندە لەبەرەوەی جگە لە کاریگەری سترێسی بۆ سەر ئافرەتان و شۆفێرانی پیاوانیش یاخود بڵین ئەو شۆفێرانی کە لە شەقامەکانە ئەڕۆن زۆر زۆر کاریگەری ناخۆشی هەیە بەسەر ئافرەتەکانەوە ئەمە وای لیک وای کردووە کە بە گشتی ئافرەتانمان چێژ لە هونەری لێخوڕینی ئوتومبێل وەرنەگرن هەمیشە دڵیان لە دەستیاندایە. بەڵێ کاک دانەر زۆر جار کە ئێمە باسی چێژەکەین زۆر گەنج هەیە چێژ لە سەرکێشیە بینن ئایا ئەم سەرکێشیەی گەنجان بەرەو کوێیانە بە؟ ڕاستەکەی ئەم بابەتەی کە ئەم بەرنامەیە باسی دەکات بابەتێکی کۆنە و نوێشە و قسەی زۆری لە بارە کراوە بۆ ئێمە تووشی قسە دووبارەکردنەوە و شتی دووبارە نەڵێینەوە ڕاستەکەی من پێم باشە لە لایەکی دی بۆ مەسەلەکە بڕۆین مەسەلەی قانون و سەروەربوونی قانون و چۆن بتوانین قانون ببێ بە ئەخلاق لە نێو ویژدانماندا چەکەرە بکا بە جۆرێک کە موقەدەس بێ و کەس لێی لانەدا. ئەو کاتێک کە قانون دەبێ بە ئایدیاڵ، قانون دەبێ بە موقەدەس، نە من و نە تۆ نە هیچ کەسێک ناتوانێ سەرپێچی بکا. وەک چۆن ئیماندارێک کاتێک کە نوێژ نەکا. ئایا بە جدی قانون بۆتە ئایدیا لە لای گەنجانی ئێمە؟ نەخێر، نەک هەر گەنج، بە ڕاستیەکەی. بەس ئێمە لێرە زیاتر باسی گەنجان. ڕەبت بە گەنجان، بەڵام تۆ ناتوانی گەنج لە ناو سیستەمێکدا هەڵبژێری و بڵێی تەنها بۆ گەنجان. لە کۆدا، لە گشتدا قانون نەبووە بە ئایدیاڵ. من ئەگەر مەجال بێ. بەڵام گەنجیش بەشدارە و ئێمەش زیاتر فۆکسمان لەسەر گەنجە. بێگومان ڕاستە، ڕاستە. بۆ ئەوەی من ئەوەی کە من دەیڵێم وازح بێ، ڕوون بێ کە چۆن قانون دەبێ بە ئایدیاڵ. کاتی خۆی وینستن چەرچل لە جەنگی جیهانی دووەم پیرەژنێک خانوویەکی هەیە لە تەنیشت خانووەکەی ئەو. مەدفەعیەک یان بڵێن هاوەنێک داندراوە بۆ ڕەدع و بۆ پەرزدانەوەی فڕۆکەکانی هاوپەیمانان. ئەم پیرەژنە شکایەت دەکا لە دادگا دەڵێ کاکە ئەم هاوەنە منی ئیزعاج کردووە، زاڕز کردووە، داوا دەکەم لابدرێ. دادگا بڕیاری دا کە ئەم هاوەنە هەڵبستێ. سەرۆکی ئەو وەحدەیە، ئەو کەتیبەیە گوتی نا من بڕیاری دادگا جێبەجێ ناکەم، دواجار ئەمە شەڕە و شەڕە گەورەیە و ئەم بابەتە دەچێتە لای ونستن چەرچڵ کە ئەوکات سەرۆک وەزیرانی بەریتانیا بووە. سەرۆکی کەتیبەکە لادەدات دەڵێ بۆ من ئەگەر شەڕی جیهانی دووەم بدۆڕێنم زۆر ئاسانترە لەوەی کە سەرپێچی یاسا بکەم. ئەم هەڵوێستەی ئەو لە کۆنەستی هەموو بەریتانیەکان ئەوە دەچێنێ کە قانون شتێکی ئایدیاڵە موستەحیلە ئێمە لێی لابدەین. ئەوکاتە کە بوو بە ئایدیاڵ و بە موقەدەس نە گەنج نە پیر نە کچ نە منداڵ هیچ کەس با بڵێین لێی لانادا. تەقریبەن لەسەر قسەکەی کاک ڕزگار و پرسیاری جەنابیشت کە سیاقەت فەن و زەوق و ئەخلاقە. من پێم وا نییە فەن و زەوق بێت، چونکە فەن و زەوق دەچێتە نێو ئارەزوو، ئارەزووەکانی ئینسان بە کەیفی خۆی، حەز دەکات سەریا لێ خوڕێ. بەڵام کە گوتمان ئەخلاق، ئەخلاقیش لە نێو ئەو سیستەمەی کە قانوون دروستی دەکا، دواجار قانوون بەها دروست دەکا و ئەخلاقیش دروست دەکا. تەنانەت ئەو ئەخلاق و ئەو بەهانەی کە خراپیشن لە ڕێی قانوونەوە دەتوانێ بگۆڕێ. بەڵام خۆ ناکرێ مرۆڤیش بەبێ ئارەزوو بژی. وایە، بەڵام هیچ ئارەزوویەک نابێ لە دەرەوەی یاسا بێ. هەرچ ئارەزوویەک لە دەرەوەی یاسا بێ، وەک هیگڵ دەڵێ، ئازادی ئەو ئازادیەیە کە دەچێتە نێو چوارچێوەی قانوون. هەموو ئازادییەک لە دەرەوەی قانوون فەوزایە، ئازادی و چێژ و خۆشیش نییە. بەس یەک شت هەیە، ببورە نۆرە بڕیەکەم، ئەگەر هەر شتێک بتوانی چێژی لێ وەرگری بە خۆشەویستییەوە هەنگاوێک بۆ بنێی و شۆفێریش بڵێن شتێکە لەو شتانەی شتە جوانانەی کە مرۆڤ ئەتوانێ چێژی لێ وەرگێ ئەگەر توانی چێژ وەرگری ئەوە ئەتوانی هەم ئەخلاق و هەم هونەرەکە و هەم هەنگاوەکانی تریش خۆی خۆی ئەیا بەدەستەوانە بۆیە پێم وایە چێژ وەرگرتن لە سەروو هەموو شتێکانەوەیە ئەگەر بتوانی چێژ وەرگری ئەوانی تر ئەتوانی بەدەست بێنی. باشە کاک بەهێز ئەتوانی مەسەن گەنجان ئەتوانن گەنجێکی جێبەجێکەری یاساکانی هاتوچۆ بن و لەگەڵ ئەوەشا شۆفێریەکی بە چێژ و بە هونەر و بە هونەر و بە شێوازێکی باشتر بکەن؟ ئەمە دەگەڕێتەوە زیاتر لایەنی background ە کەلتوریەکەی، ئایا ئەو کۆمەڵگایە تا چەند گەنجەکانمان هۆشیارن لەوەی چۆن بتوانن حەز و ئارەزووەکانیان وەکو بەڕێزیان باسی کرد لە چوارچێوەی یاسا بێ. من کە شوفێری دەکەم یاخود ئوتومبێل بەکاردەهێنم، ئوتومبێل بۆ چییە؟ ئوتومبێل بۆ ڕاییکردنی کارەکانی ڕۆژانەمە بۆ ئەوەی من لە شوێنێک بگەیەنێتە بە شوێنێکی تر. بەڵێ نەک بۆ ئەوەی کە من بچم هەراسان بە خەڵک بکەم و لە شەقامەکان شەقامەکان شوفێری تر هەراسان بکەم و بتوانم یعنی ببێتە هۆی ئەوەی کە لێکەوتەی کێشە و گیرگرفتی لێ دروست بێت لە ڕووی یاساییەوە و لە ڕووی هاتوچۆوە. گرینگە گەنجەکانمان لەوە تێبگەن ئایا ئوتومبێل بۆچی بەکاردێتن. یانی بۆ نموونە ئەمە زۆر شتمان هەیە وەسائیل لە هەم لە هەم لە هەموو بوارەکانەوە دەتوانی بەکاری بێنی بۆ ئەوەی بتوانی بە باشترین شێوە کارەکانی خۆت پێ جێبەجێ کەی دەتوانی واشی لێ بکەی کە کێشەی پێ دروست بکەی مەسەن بۆ نموونە لە چەک دەرێ چەک دەتوانی دیفاعی پێ بکەی تانی خەڵکیشی پێ بکوژی جگارە جگەرە مەسەن هەموومان دەزانین کە خراپە بەس خەڵک چێژی لێ وەردەگرێ بەڵام ئیتر بەکاری دەهێنێ. ئیتر شوفێریش شوفێری پێویستە لە چوارچێوەی یاسا و لە چوارچێوەی ڕاییکردنی کارەکانی ژیانی ڕۆژانە وەها بتوانین شوفێری بکەین کە خەڵکی تر هەراسان نەکەین وا نەکەین خەڵکی تر جاروێ لە ئەنجامی غەڵەتێکی بچووک تەنها بۆ ئەوەی ئەتوو خێرا لێخوڕینێک دەکەی کۆمەڵە خەڵکی تر. لەسەر ئەو قسەیەی تۆ ئێمە ڕای خەڵکمان وەرگرتووە لەسەر ئەوەی کە تا چەند گەنجانی ئێمە ئەبنە هۆی بێزاری دەوروبەریان لە کاتی شوفێریا با بزانین ڕای خەڵک چیە پێکەوە. تا چەند لە شۆفێرە گەنجەکانی ئێستامان لە شێوازی شۆفێرییا ڕازیت و ئا لێیان بێزار نەبووی هەندێ جار لە هەندێک کارا هەردێ سەرکێشیا کە بە ئۆتۆمبێلەکانیان ئەیکەن؟ وەڵای زۆر لێیان ناڕازی نا لەبەر ئەوەی لەبە موبایلەکان چ ئاگان لە سایەقی نیە خاسە سایەق تەکسیەکان زۆر سەریعن مساعدەی خەلکی ناکەن هۆڕی لێدەن عالەمی زۆر ئیزعاج دەکەن بەڕاستی عالەم زۆر ئیزعاجە. زیاتر ئەو دیاردانە چین کە بۆ نموونە وەکو خۆت ئەیان بینیت گەنجانمان کاتێ شۆفێرن ئەیکەن و ئەبێتە هۆی بێزاری خەڵک؟ وەڵاهی دەوێت بیانگرن ئەوەی ئەو هۆڕ لێ دەبێ شۆن یان ئەوەی سەریعە. لە کامیرە دەدرێ کامیرە چەند کامیرە هەبی زۆر باشە ئە کامیرە نەبی ساق دنیای دەخوا زۆر چەند مرور و قانون و حکومەت هەبی باشە لۆ فەقی ویان نا چەند بیانگرن غەرامەیان بکەن ئەوەی زۆر بڕە 100,000 200,000 غەرامەی بکە داکو هێدی بڕوا. یانی تۆ بە چارەسەر ئەزانی بۆی کە گەنجان ئەو گەنجانی کە سەرکێشن لە شۆفێریە نەبنە هۆی بێزاری بۆ خەڵک؟ وەڵاهی زۆر چەند لەسەر خۆ بڕۆن لە خەلکە دوعالێک دەرێ یاڕەبی خوا لە بەلایان دوور بەس سەریع بی خوا قەبی ناکە تەعدا لێک یان دەعمێکیش دەکەی فەقیر و فەقار دەکەیتە خەستەخانەی گوناح وایان نا بەخوا ئەوڕۆ لەگە ساری 1180 دەڕۆی گوڕ گوت کاکە وەرە دێمە خوارێ ها کرێکەت دەمەم خوا حافز. بێگومان شوفێری ئیستا ئەم گەنجانە زۆر زۆر فەرقی هەیە لەگەڵ شوفێری کۆنەکانە چۆن؟ خۆی شوفێری چیە لە فەن و زەوق و ئەخلاقە وەیە ئەم سیانە ئەگەر لە شوفێرا دروست نەبێتن حەتمەن سەقەتە سەقەتەکەی لە چیایە زیادەڕەوی سەریعی دوو لە عەینی کاتا سەیرەکەی ئەو سارەی کە پێیەتی یا پشتی پێ نێشاوە گوێی لێ نا چۆن لێخوڕێ لێخوڕێتن سێ سەیرەکەی کچێکە بینێ یاخود وا خۆی دەرێنێتن کە ئەو ئەو سەیارەیەی کە پێیەتی جادەکە مولکێتی تۆ کە ئەڕۆی سەیارە مولکی جادەیە تۆ خوا نەخواستە لە زەلامێکت دا یاخود ئەوە بەسەر تۆیە ئەو گوێی لەوانە نییە ئەو مهم ئەوەیە ئەو سەیارەیە لە بنێتی لێ ئەخوڕێتن نازانێت لەوانەیە باوکی بێتن لەوانەیە خۆی پای نەکردبێتن پشتی پێ نەیەشاوە بەڵامێکی زیاد لە ئیستدارەیە ئیشارات ناکاتەوە یاخود سەیرەکەی لە پێشتا داتە قەتار مۆنە بێتەوە لێت یان وەکو لێ دوژمنکاری لەگەڵ ئاکاتن. من 15 ساڵە شوفێرم باوەڕ ناکەم زەرم بۆ کەس هەبووبێ بەڵام هەندێکیش هەیە ڕاستە سەرکێشیەکەن لە سەیارەی تایبەت لە سەیارەی تایبەت و تەکسی ئەوانەی کە سەرکێشیەکەن من لێرەدا پێیان دەڵێم یانی ئینسان کە شوفێریەکا لە جادە ئەبێ ڕەچاوی بەرامبەرەکەی بکا ئەبێ ڕێز لە بەرامبەرەکەی بگرێ ئەبێ یاساکانی هاتوچۆ وەک خۆی جێبەجێ بکا سەرکێشی نەکا بۆ ئەوەی هەم نەبێتە زەرەرمەند بۆ کۆمەڵگا و بۆ خۆشی. بۆچوونی گەنجەکانمان بینی کاک ڕزگار ئێمە لای تۆ وەکو هاتوچۆ هیچ گلەیتان لە گەنجان نییە گەنجانی شۆفێر ئەڵێم بۆی کە خەڵک بێزار نەکەن یاخود گرفت بۆ شەقامەکان دروست نەکەن لە هەرێمی کوردستانا؟ بەڵێ وەکو هاتوچۆ بەڵێ گلەیمان هەیە گلەیمان لە گەنجان هەیە بە تایبەتی ئەو گەنجانێکەوە لە سەرەتای دەستپێکردنی دەستپێکردن بە دەرهێنانی مۆڵەتی شوفێری ئێمە تەمەنێکمان داناوە تەمەنەکان هەر کەسێک کە تەمەنی گەشتە 16 ساڵی 18 ساڵی 20 ساڵی دەتوانێت داوای مۆڵەت بکات لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر بەشی مۆڵەتدان لە 16 ساڵی لە 16 ساڵی دەتوانی مۆڵەت مۆڵەتی لێخوڕینی ماتۆرسکلی وەرگری بەڵێ چونکە کێشەیەکی زۆریشمان هەیە ئێستا لەگەڵ ماتۆرسکلەکان ڕووداوەکان زۆربەی ڕووداوەکانی هاتوچۆ ئێستا یعنی بەدەر لە ئۆتۆمبیل ماتۆرسکل دەبی لەگەردابی یعنی زۆربەی هەرە زۆر ڕووداوەکان ماتۆرسی سەبەبی ڕئیسین لە دروستبوونی ڕووداوەکانی هاتوچۆ بە تایبەتی لە ترافیکەکان و لە تەمەنی 16 ساڵی بۆی هەیە داوای مۆڵەتی لێخوڕین بکات لە تەمەنی 8 ساڵی مۆڵەتی تایبەت ئەو مۆڵەتی تایبەتە لە تەمەنی 8 ساڵیە بگرە زۆربەی ڕووداوەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستان لە تەمەنی 16 تاوەکو 23 ساڵ نابتە 25 ساڵ لەو تەمەنەیە ڕووداوەکانی هاتوچۆ لە نێوان ئەو تەمانە هۆکارەکانی ئەوەیە کە سەرەتا مۆڵەتی لێخوڕین وەردەگە یاخود دەبێتە خاوەنی ئۆتۆمبیل بە تایبەت ئەگەر مۆڵەت ئۆتۆمبیلەکەی گرانبەها بێ سەرکێشی بە ئۆتۆمبیلەکەی دەکا لە کاتی ئەو سەرکێشەش کە بە ئۆتۆمبیلەکەی دەکات شەقامەکانیشمان ئەوە نییە کە بتوانێت کە ئەو هەموو تاقیکردنەوەی خۆی لەو شەقامانەی خۆمان بەکاربێنی ئەو تاقیکردنەوە ئەو دەیەوێت لە شەقامێکی کە تایبەتە بە تاقیکردنەوەی ئۆتۆمبیل لێخوڕین نەک لە ناو خەڵکی ئیزعاجی خەڵکی بکات و سەرکێشی دروست بکات و ڕووداوی هاتوچۆ بۆ خۆی و بۆ خەڵکی دروست بکات بەێ ئەو ڕووداوەکانی هاتوچۆی کە ئێستا لە هەرێمی کوردستان ڕوودا بە تایبەتی لە نێوان گەنجان لەو تەمەنانە زۆربەی هەر زۆر ڕووداوەکمان ئەو تەمەنانە پێک دێنێت. لەسەر قسەکانی کاک ڕزگار مەسەلەن کە دەڵێ تاوانەکانی هاتوچۆ زیاتر گەنجان دەیکەن من پێم وایە ئەوە پەیوەندی یان وابەستەشە بە تەمەنی بە تەمەنیشەوە چونکە لەو تەمەنەدا ئینفعالات زۆرە و ئینفعالاتانە ڕەنگە لە گەنجێک لە سویدیشە بێ بەڵام ئەو بە جۆرێکی دی پڕی دەکاتەوە لەوێ لەوانەیە خێزان ئەو شوێنە بێ کە گوێ لەو منداڵە ڕابگرێ لەو گەنجە ڕابکرێ قوتابخانە بە هەمان شێوە هەموو ئارەزووەکانی خۆی لەوێدا پڕ بکاتەوە بیبینێتەوە بەڵام تۆ گەنجێک بێنە لە وڵاتی ئێمە پێی وایە کە مخالەفەکردنی قانون شەهامەت و پیاوەتییە. ئێ لە ماڵەوە کەس گوێی لێ ناگرێ، لە قوتابخانە بە هەمان شێوە گوێی لێ ناگرێ. ئەم گەنجە تووشی تەهەوڕ دەبێ، ئەو نەقس و ئەو کەپتانەی کە هەیەتی دەبێ لە شوێنێکدا پڕی بکاتەوە. ئیدی ئەمەدا و لە بەرامبەریشدا قانوون وەک دەڵێن سەروەر نییە و هیچ لێپێچینەوەیەک ناکا. بۆیە من پێم وایە دەرەنجامێکی زۆر ئاساییە کە گەنج بەو شێوەیە هەڵسوکەوت بکا. واتە پێت ئاساییە کە نا نا گەنج ئاساییە لەو ڕووەی کە ئەوەی کە گوتم ئینفعالاتی زۆرە. واتە شتێکی هیچ چاوەڕوانکراوە ڕادعێک ئەوە. نییە، هیچ شتێ شوێنێک نییە کە ئەم گەنجە بینێتەوە سەر شوێنی خۆی. دیسانیشەوە دەگەڕێینەوە سەر ئەوەی کە قانوون دەبێ هەموو شتێک تەنزیم بکا، کە خێزان تەنزیم بکا، پەروەردە تەنزیم بکا، هەموو ئەو شتانە تەنزیم بکا. کەس نەکەوێتە نێو ئەو نە دەرەوەی ئەو سیستەمەی کەوا قانوون دایدەنێ. بەڵام یەک شت ببورە ئەتوانیت بۆ نمونە چۆن مناڵ کە ئەچێتە پۆلی یەکی سەرەتایی خامە یانی چۆن بێ ئەتوانی بایەخی پێ بێیت و لە قۆناغەکانی ترا سەرکەوتن بەدەست بێنێت و پەروەردەی دەستی قوتابخانە و دەستی خێزانەکەیەتی چۆن بێ وا دروستی کەی لە ڕووی زانست و زانیاری ئەتوانی هەرزەکاریش کە قۆناغی کە چێتە قۆناغی هەرزەکاری و 18 ساڵی بەڕێوبەرایەتی هاتوچۆ بتوانێت زۆر زۆر بایەخ بات بەو بەو تەمەنە کە یەن بۆ مۆڵەتی شۆفێری ئەتوانێت بۆ نمونە ئەوەنە بایەخ بە ئاستی پراکتیکی ئەیات ئەوەنەش بایەخ بە ئاستی تیۆری بات کە بایەخ بە ئاستی تیۆریە ئۆتۆماتیکیەن ئەو گەنجە هەزمی ئەکات لە هزری کۆ ئەبێتەوانێ دوای پێی عەیبە بێ لەسەر شەقامەکان پێچەوانەی ئەو ڕێنمایانە بکات کە بەڵێ یانی ئەبێت بە شەرم بۆی چونکە خۆی زۆر خۆش ئەوێت تەمەنەکەی زۆر هەستیارە ئەیەوێ نمونە بێت بۆیە ئەگەر لەو قۆناغەیە بەڕێوبەرایەتی هاتوچۆ بۆ تەمەنەکانی 18 ساڵی بە تایبەتی هەلێکی باشە بتوانێت لە ڕێی ڕێنمایەکانەوە لە ڕێی دەورەکان دەورەی باش باش بکاتەوە کە ئەتوانێت ئاستی هۆشیاری ئەو گەنجە بۆ هاتوچۆ زۆر زۆر بایەخی پێبات و دوایش نمونەیەکی جوان دەرچێت لەسەر شەقامەکانی. بەڵێ کاک بەهێز ئایا ئەتوانین بڵێین کە خێزانەکانیش هۆکارن بۆ ئەوەی گەنجەکانمان ئەو سەرکێشیە بکەین مەسەن ئێستا ئێمە هەموومان ئەزانین کە گەنجەکان ئەگەنە قۆناغی زانکۆ لەوانەیە زۆربەی گەنجەکان یەکەم شت کە داوایەکەن لە خێزانەکانیان سەیارەیە ئۆتۆمبێلیان نەیانەوێ و خێزانەکانیش وایان لێ هاتووە کە ناتوانن بە مناڵەکانیان بڵێن نا ئایا خێزانەکان چ دەورێکیان هەیە؟ وەکو ئاشنا خان باسی کرد خێزان یەکەم قوتابخانەی پەروەردەکردنی تاکی ناو کۆمەڵگایە یعنی ئەو تاکە دروست دەکات ناو خێزان دروست دەبێت پەروەردە دەبێت وەکو یەکەم قوتابخانە بەڵام کە چوە ناو کۆمەڵگا کە بە تایبەتی لە سەروی 15 ساڵ بۆ 16 ساڵ و بۆ 18 ساڵەوە هەموو کۆنترۆڵێک لە دەست ئەو خێزانە نامێنێ ئەو کاتە دەکەوتە ناو کۆمەڵگایەک دەکەوتە ئەو کەسە کە دەکەوتە ئەجوائێکەوە دەکەوتە ناو شوێنێکەوە دەوروبەرەکەی چۆن بن ئاوا دروست دەبێتن ئەو سەرکێشیانەی کە ئێستا گەنجەکانمان دەیکەن بە ئوتومبێل ئەو سەرکێشە بوویتە شتێکی لاسایی یعنی وەکو گرێ دەرونی لێ هاتووە یعنی وای لێ هاتووە کە ئەو هەر کەسێک کە هاوڕێکەی جۆرێک حرەکە شت بە ئوتومبێل دەکاتنەوە ئەو وەکو منافەسەی ئەو دەوێت شێوازی شتر بکاتن بیر لەوە ناکاتەوە ئایا ئەوە تا چەند لە دەرەوەی یاسایە و تا چەند خەڵک هەراسان دەکا و تایبەتیش ژینگە پیس دەکا ئێستا بۆ نموونە دەبینین لە زۆربەی ئوتومبێلەکان دەیکەنە double گزۆز یاخود مەسەن جۆرێک سەوت سەوت لێ دروست دەبێ ئەو سەوتە. ئەو لاساییکردنەوەی ئەو وڵاتانەی دەوروبەری هەرێمی کوردستان یانی لە وڵاتی خۆمان چەند ساڵێک پێش ئێستا ئەو لاساییکردنەوە نەبوو عەفوم بکە. ڕاستە. لاساییکردنەوە ئەو لاساییکردنەوە چەند ساڵێک پێش ئێستا ئەو لاساییکردنەوە دروست بوو حەتا ئۆتۆمبێلەکانیشیان یانی گەنجی ئێستا کە وەکوو خوشکە فەرمووی کە لە زانکۆ دەچێتە زانکۆ یاخود هێشتا تەخەروجی نەکە داوای ئۆتۆمبیل دەکات ئۆتۆمبیلی ئەوەی ناوێ ئۆتۆمبیلەکە چار پستۆن بێ ئۆتۆمبیل شش پستن بۆ هەشت پستنی دەوێت یعنی کە داوای ئۆتۆمبیل ئەوە مەبەستی چییە مەبەستی کرد مەبەستی چییە مەبەستی قسەی کاک بەهێز یا لاساییکردنەوەی لاساییکردنەوەی چێ لاساییکردنەوەی ئەو وڵاتانەی دەوروبەریمە کە زیاتر گرنگی بە ئۆتۆمبیلە گرانبەهاکان دەدەن و زیاتر گرنگی بە ئۆتۆمبیلانە دەدەن کەوا خێرایی لێخوڕینە کاک رائید ڕزگار ئێستا ئێمە لێرە ڤیدیۆیەکتان پیشانەدەین لەسەر سەرکێشی گەنجانمان لە drift و کە مەسەن drift دەکەن ڤیدیۆکە کە بزانین هیچ ڕێنماییەکی تیا نییە و هیچ یاسایەک ڕێگەی پێ نەداون کە ئەو سەرکێشیە بکەن بەڵام دووبارە خەریکی ئەو سەرکێش با بەیەکەوە بینەری ئەو سەرکێشی گەنجان. کاک ڕزگار ڤیدۆکەو بینی وایە؟ باش ئەمە ڕێگە پێدراوە؟ ئایا ئێوە وەکو هاتوچۆ ئاگاتان لەم حاڵەتانە هەیە لە هەرێمی کوردستانا هەیە؟ ئایا لانی کەم پێویستی بە ڕێکخستنەوەیەک نییە؟ بەڵێ. یان بڵێین ئایا ئەمە یاساییە؟ نەخێر ئەگەر ئەو هەموو ڕێنمایەکانی هاتوچۆی تێدا نەبی لە دەورو پشتی ئەو شوێنەی کەوا ئەم سەرکێشیە تێدا ئەنجام نەخێر بە هیچ شێوەیەک ڕێگە پێدراو نییە بەڵکو ئێمە زۆربەی جار لەلایەن بەڕێوبەری خۆمان بەڕێوبەری هاتوچۆی هەولێر ئاگدار دەکراینەوە کە بە تایبەتی کە لەسەر شەقامی 120 مەتری لای ئیتاڵی دوو یاخود شەوان لە لای شەقامی 40 مەتری کە لە پاش درەنگانی شەو دوازەی شەو شەقامەکە چۆڵ دەبوو لای 40 مەتری فندق ڕۆتەنە و درێمستی ئەو شوێنانە ئەو سەرکێشانیان دەکرد ئێمە دەست بەجێ مەفارزەکانمان دەگاشتە ئەو شوێنانە پەرت و بڵاویمان پێ دەکرد ئەوەی لەوێندەر کە دەستگیرمان دەکرد پسولی ئاگادارکردنەوەمان بۆ دەکرد سەرکێشی لەسەر وەستەکەمان بۆ دەنووسی بەڵکو ڕۆژی پاشتر سەردانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی ناوشاری دەکرد یاخود بەڕێوەبەرای هاتوچۆی قەزاکان دەکرد سزای یاساییمان دەدا بەڵام ئەو شوێنێک کە لە تەسویری جەنابتان بینیمان بە هیچ شێوەیەک ڕێگە پێدراو نییە چونکە هیچ مەرجەکانی تاقیکردنەوەی ئۆتۆمبیلی تێدا نییە. ئەی بۆ ڕێگریان لێ ناکەن؟ بۆ تا ئێستا بە دویا نەگەڕاون؟ ئەی ئەو مەرجانە چین کە ئەبێ هەبێت؟ ئەو مەرجانە کە ئەوەیە شوێنەکەی لەو شوێنە فراوانتر بێت، چاردەورەکەی نەوەکو خەڵک ڕاوەستی چونکە ئەوە دیسان خۆی لە خۆیدا ئۆتۆمبیلە یعنی لە یەک حالت یەک حال لە کۆنترۆلی دەردەست بە تەکید زۆربەی جار لە کۆنترۆل دەردەچی هەموو شوفێرێک کە ئۆتۆمبیل لە دەخڕی لەو شوێنە شوفێر نییە. هەر لەسەر قسەکەی تۆ کاک ڕزگار من ڕئی من وایە من پێم باشە ئەگەر شوێنی تایبەت دەستەبەر کرا ئەمە هەبێت هەبێت ئەسڵەن من پێم باشە کە هەبێت چونکە ئەمە چێتە چوارچێوەی چێژ بە ڕئی من و لەمە لە هەموو دنیاشەیە و شوێنی تایبەتی بەڵێ ئەمە ئەگەر هەبێت شوێنی تایبەت هەبێت لە شەقامە گشتیەکانە ئەم حەزە دەرنابڕێت ئەچێ ئەو شوێنی کە تایبەت کراوە بۆی لەوێ دەری ئەبڕێت و کاتەکە بەسەر ئەبات و دواتر. وەکو هاتوچۆ کێشەمان نیە با هەبێت بەڵام باشە ئاشنا خان بەڕاستی ببورە کاک دنیابوونی دەبێت تێدا بێت شوێنەکە. بەڕاستی سەرکێشی کردن چێژە بە شۆفێریەوە؟ نا ئەمە سەرکێشی کردن کاتێ بێ بە سەرکێشی کردن کە بەم شێوەی ئێستا کە بینیمان یاخود لە شەقامەکان لە ترافیکەکان لە ناو شوێنە گشتیەکان ئەم حاڵەتانەمان بینیوە و کراوە ئەمە ئەم کاتە ئەکەوێتە چوارچێوی سەرکێشی بەڵام ئەگەر تۆ شوێنی تایبەتی بۆ دابین کەی ڕێنمایەکانی هاتوچۆی بۆ دیاری کەی بەڵێ ڕێگە پێدراوە بێ ئەو کاتە ئەچێتە چوارچێوەی چێژ چۆن چێژ حەزێ هەیە بۆ ئەوەی باڵندەیە بەخێوکەی حەزێ هەیە بۆ ئەوەی یاری گۆڵ گۆڵێن کەی حەزێ هەیە بۆ کۆمەڵێ شتی تر ئەم مرۆڤە حەزی لێ چێژەکەی لەو چوارچێوە هەر چوار دەورەی شوێنەکە بە شێوەیەکی بازنەیی کە سەرکێشی تێدا ئەنجام یاخود تاقینەوەکانی خۆیان دەکەن دەبێ پلاستیک تێدا هەبێت دەبێت بە شێوەیەکی پلاستیکی بێت لە دواوەی پلاستیکەکەی حایزی شتت هەبێ ئینجا خەلک ڕاوەستی ئینجا خەلک لە شوێنێکی بەرزتر سەیر کە نابێ خەلک لە ناو خەلکی ئەو سەرکێشە. کەواتە ئەبێ شوێنی تایبەت دیاری کرێ و ڕێنمایی هاتوچۆ دابین کرێ و کۆمەڵێ ڕێوشوێنی ئەمنی دیاری کرێ بەڵێ ئەبە ئەگەر هەبێ بە ڕەئی من ئەمە باشە. مەرجەکانی سەلامەتیش تێدا بێت چونکە. بە دڵنیاییەوە کاک دانەر بۆچی گەنجی ئێمە حەزی لەو سەرکێشیەیە یانی گەنجەکە ئەو سەرکێشیەکە وە کۆمەڵێکیش حەزیان لەو بینینی ئەو سەرکێشیەیە. ئەمە شتێکە لەناو خودی ئینسان لە نەفسیەت و ناو دەروونی ئینسانەکە مەسەلەی سەرکێشی شتێکە کە لەنێو هەمووماندا هەیە بەڵام دەبێ ئەمەش یاسا ڕێکی بخات دووبارە بەڵام من لەگەڵ برادەران یانی شتەکە بچووک نەکەینەوە لەو شتە حاڵاتە فەردیانەی کە هەن سیستەمی هاتوچۆ لە کۆدا کێشەی هەیە لە کوردستان یانی ئێمە کەسمان لەسەر شەقامەکان سەلامەت نین ڕاستەکەی چونکە من دەڕۆمە دەرەوە نازانم چیم بەسەر دێ و چیم بەسەر نایە هیچ شتێک نییە کە ڕێکی بخا خۆ یاساکە وجودی هەیە بەڵام عیبرەت لە جێبەجێکردنیدایە. ئێمە کێشەیەکی دیکەی گەورەمان هەیە کە لە دەرەوەی شارەکان هەستی پێ دەکرێت، بۆ نموونە لە شارێکی وەکو سۆران نزیکەی 4000 ئۆتۆمبێلی بێ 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 ژمارە هەیە، ئەوەی کە پێی دەڵێن لە بازاڕ ها تۆزوبا. عەلووج. عەلووج بۆ نموونە. ئێ باشە من لێخوڕی سەیارەیەک بم کە هیچ تۆمارێکی نییە، چۆن ئیلتیزام بە قانوون دەکەم؟ ئینسان کاتێک شتێک دەکات دەبێ لە ویژدانی خۆیدا پلانەکانی خۆی دادپەروەرانە دابڕێژێ. کە من دەچمە سەر شەقام دەبێ حسابی ئەوە بکەم کە خەڵکی دیش سیارە لێ دەخوڕێ ئەخلاقیان دەبێ ڕەچاوی ئەوەش بکەم. شتێکی دیش کە زۆر گرنگە مەسەلەن پەیوەندی پۆلیسی هاتوچۆ کاتەکەمە بەوەی شتەکان بە باشی بگەن زووتر پەیوەندی هاتوچۆ و خەڵک هاوڵاتی ها متمانە نییە بۆ نمونە تۆ کامیڕەیەک دەبینی خەڵک تەنها ئەو شوێنێک کە کامیڕەکەی لێ ئیلتیزام بە قانون دەکات خۆی دەبێت قانون لە هەموو شوێنێک بێ خەڵک فێری ئەوەش بووە بە ئیزافە لەسەر چواریەکەی هەڵەکا بۆی ئاگادارت دەکاتەوە کە یانی هاوڵاتیان فێری ئەوە بوونە اتفاقیان لەسەرەوە کردووە کە مخالفەی قانون بکەن. ینی ئەمە کێشەیەکی زۆر گەورەیە ینی شتەکان ئەوەندە بچووک نین لە کۆدا دەبێت تۆ باسی نەک حاڵاتی فەردی ڕزگار پێش بەرنامەکەش باسمان کرد بۆ نمونە حادیسەیەک دەقەومێ. هاتوچۆ دێ لە بەینیان سوڵحی عەشایەری دەکا و پێچیان دەینێ و دەڕوا. ئەمە خەڵک هان دەدێ لە سەرەوەی کە دووبارەی بکاتەوە، تاوان بکا. دەبێ ئەمە دادگایەک لای بکا. خودی خەڵکەکەیە، خودی خەڵکەکەیە، خەڵک هوشیاری هاتوچۆی زۆر زۆر کەمە. با ئێمە بێینە سەر گەنج، ئێمە زیاتر focus ەکەمان لەسەر گەنجە. کاک بەهێز وابزانم مافی خوراوە لەوێ لەولا بۆی کە مافن. دوورە تۆزێک دوورە. تا چەند هەستەکەی گەنجانمان مەسەلەن بەهۆی ئەو سەرکێشییانە و بەهۆی جێبەجێ نەکردنی یاساکانی هاتوچۆوە وایان کردووە کە خۆیان قوربانی ڕووداوەکانی هاتوچۆ بن، ڕێژەیەکی مەسەلەن زۆر زۆر لە ڕووداوەکانی هاتوچۆ ببنە هۆی ئەوەی کە زۆربەی گەنج بێ. ڕاستە جگە لەوەی کە ئەو کەسانێک ئەو سەرکێشیانە دەکەن لێکەوتەی زۆر خراپی بۆ کۆمەڵگا و بۆ خەڵک و بۆ دەوروبەرەکەشی هەیە کە لە شەقامەکان پیادەیی دەکەن یاخود شوفێری دەکەن وا دەکاتن لێکەوتەی زیانی گیانی لێ بکەوێتەوە بۆ ئەو کەسە خودی خۆشی ئەو لێکەوتانەی هەیە ئەگەر لێکەوتەی زیانی گیانیش نەبێ کە زۆر لێکەوتەی زیانی گیانی لۆ ئەو کەسە ینی زیاتر ئەوترە دەتوانین ئەو کەسە زیاتر توش دەبێتن بە ڕووداوە هاتوچۆکان بەڵام لە لایەنی ئابووریشەوە ئێستا من گەنج دەناسم ئەو جۆرە سەرکێشانە دەکاتن پێشبڕکێ ئەوە دەکات لەگەڵ برادەرەکەی ئایا لە هەفتەیەک یان لە مانگێک چەند تایە دەتەقێنی. چەند ئۆتۆمبیل دەگۆڕی. بێجگە لەوە چەند تایە دەتەقێنی. دەڵێ وەڵا من لەو هەفتەیە بەس ئەوەندەیە دوو تایەم تەقاندیە. ئێستا ما دەبی بگەڕێینەوە سەر قسەی خوشکە ئاشنای کە دەبی لە خێزانەوە دەست پێ بکا. لە خێزانەوە دەست پێ بکا. دەبی خێزان ئاگاداری کوڕە منداڵەکەی خۆی بی ئۆتۆمبیلێکی بێ تابلۆ لێ نەخوڕی. لەوانەیە خێزانەکەی من مەجال نەدا. لەوانەیە خێزانەکەی تو مەجال نەدا ئەوی تر مەجال نەدا. دەبی خێزان ئاگای لە منداڵەکانی خۆی بی. بۆچی ئۆتۆمبێلێک بێ تابلۆ لێ بخوڕێ؟ ڕاستە دیاردەیەکی لێرە پەیدا بووە ئێستا لە ناو شارەکان، کاک ئەوە باسی دەرەوەی شارەکانی کرد، بەڵام ناو شارەکانی خۆمان ئەو ئۆتۆمبێلە گرانبەهایانە دەکڕن، ژمارە ژمارە ڕەسمییەکە لێ دەکەنەوە، تابلۆیەکی ئەوروپی تێ دەخن، بەس بۆ ئەوەی بۆ پۆست یان خود بۆ ئەوەی ڕسمی پێ بگرێ یان خود بە هەندێک شوێندا دەڕوا بەو شوێنانەی کە شوێنی. باوەڕکە ئەمە تەنها لە چوارچێوەی گەنجا نییە، گەر تۆ بێی سەیر کەی ئەمە بوو بە دیاردە و هەموو کۆمەڵگای گرتۆتەوە ئەم سەرپێچیانە. جا من پێم خۆشە هەر لێرەوە لەم گەنجان زیاتر ئەو ئەو حەرەکانە دەکەن بەڵام لەناو گەنجا زیاترە. لەناو گەنجا. ئاشنا خان با زۆر ئاڕاستەی بەرنامەکە نەبەین بۆ شتی تر با لە گەنجا بمێنین. زۆر جار ئافرەتان گلەییان لەوە هەیە کە گەنجانمان ئەبنە هۆی بێزاریان لە شۆفێریە یان شتێکی تر هەیە ئەمان ئەڵێن شۆفێری ئافرەت باش نین خاون لە بەرامبەرا شۆفێرانی ئافرەت دەڵێن وەڵاهی شۆفێرە کوڕەکان سەرکێشن ئەم جۆرە بۆچونانە بۆچی دروست بوون؟ بەداخەوە ئافرەت بووە لەم لەم ڕوانگەشەوە بووە بە قوربانی بە دەستی شۆفێرانی بە گشتی پیاوەکان ئینجا بە تایبەتی گەنجەکان کە هەمیشە چاوەڕێی چۆن ئەڵێی زەخت ئەخەنە سەر شۆفێری ئافرەتەکان لە شەقامەکانە ئەشکێنەوە لەسەری ئەزێتیانێن لە دواوە light ی بۆ لێن یعنی خێراتر سرعەتر هەرچەنە سیباقی لەگەڵ بکە یا لە کاتی ڕووداوەکانە بەڕاستی بە هەند وەرنەگیراوە ئەچێتە چوارچێ بەهۆی شەرم و ترس و ئەم شتانەوە هەمیشە ئافرەتەکە مەغدور بووە جا لە لە ڕوانگەی قوربانیشەوە پێم وایە کاک ڕزگار شایەتی ئەوە بێت کە ڕووداوەکان زۆر زۆر ئافرەت زۆر ڕووداوی زۆر زۆر کەمە. ڕێژەی هەرە زۆری کەمی ڕووداوەکانی هاتوچۆ گەنجان پێک دێنن، ئافرەتەکان زۆر زۆر بە کەمی تووشی ڕووداوی هاتوچۆ دەبن. بەڵام بەداخەوە ڕووداویشی باشە ئاشنا خان با هەندێک پرسیارت لێ بکەم. زۆر زۆر کەمە. تۆ ئەگەر سەیارەکەت تێک بچێ خۆت ئەیبەیتە سەناعە یاخود مێردەکەت یان کەسێکی تر؟ من من لە 2003 وە شۆفێرم. هەر کاتێک عاتڵی زۆر زۆر گەورە بووبێت خۆم نەمبردووە هاوسەرەکەم براکەم یا خزمێکم بەڵام مەسەلەی غەسل و ڕۆن گۆڕین و ئەم شتانەی ترکە لە ئەوانە خۆم کردوومە. چووی بۆ معرض سیارە بۆی سیارەیەک بەڵێ من خۆم هەمیشە بە دڵی خۆم ڕۆشتووم ئەو ئەو شۆف ئەو سیارەی کە بە دڵم بۆ خۆم لە معرەزا و دەرم هێنا و کڕیومە یان وەکو هاوەڵی بۆ خۆشی و بۆ ڕە و بۆ هاوسەرەکەم بردووە یان جاری وایە خۆم چوم سەیرم کردووە دوای ئەوم بردووە ئەتر گرنگ ئەوەیە خۆم بە دڵی خۆم چوم لە کڕیومە سەیارەکەم کڕی. بەڵام هەنێک ئافرەتی تر هەیە بەڕاستی ناتوانێت. جا هیوادارم ئەو بەربەستە بشکێ چونکە ئەمە ئۆتۆمبێل کڕین ئەمیش ئەچێتە چوارچێوەی چێژ بەخشینەوە بە دڵی لەسەر ئەوە بۆی کە کاک ڕزگار ببورە دوای یەینەوە لات لەسەر ئەو قسانە ئێمە vox pop مایکمان وەرگرتووە لەسەر ئەوەی ئایا تا چەند شۆفێرە ئافرەتەکانمان بۆ سەناعە خۆیان ئۆتۆمبێلەکانیان ئەبەن چاکیەکەنەوانێ بزانین بۆچوونی ئەو fitter انە چییە ئەیبینین و ئەگەڕێینەوە دەسەکەینەوە بە گفتوگۆکان. تا چەند ئەو خانمانەی کە خاوەنی ئۆتۆمبێلن لە کاتی تێکچوونی ئۆتۆمبێلەکانیانە ئایا خۆیان ئۆتۆمبێلەکان ێننە ناوچە پیشەسازیەکان بۆی بۆیان چاکرێتەوە یان کەسیکی تریان یەت؟ بەخوا زۆربەی کەسێکی تر یان برایەتی یان بڵێن هاوسەرەکەیەتی دێتن بەڵام یان نسبەیەکی زۆر کەمە بۆ خۆی دێ. بۆچی نایەن یەعنی؟ بەخوا ئەوە دەگەڕێتەوە سەر خۆیان ناتوانم بڕیار دەم. باشە هەست ناکەی پێویستە خانمانیش کاتێ ئەوان شۆفێرن لە کاتی تێکچوونیش مەسەلەن ئۆتۆمبێلەکانیان خۆیان هەستن بەوەی کە ئۆتۆمبێلەکانیان بێنە ناوچە پیشەسازیەکانەوە خۆیان شارەزایی زیاتر پەیدا بکەن؟ شتێکی چاکە بۆ خۆی برێن بەخۆیان بهێننە ئێرکوانە بۆ ناوچە پیشەسازیەکان شتێکی باشە وەڵا زۆربەی خەلکی کوردستان وا لێڕاتوە بۆ خۆی نایەنێ. کەمیان دەیانی پیاوەکانیان دەیان یان خەرجکە بۆیان دەیان ئەوەش بە حوکمی ئەوەی عەقیانە تەقریبەن کە دێنە ناو سناعەی زۆر سەیرە ناو سناعەی وەکی ناو بازاڕ و شتی وا نییە دایمەن ئافرەت و شتی وا لەبەر چاوێم لێ ڕەهات بن کە ئافرەتێک دێتە ناو سناعەی خەرکەکە سەیر دەکاوە یانی مشتەری هەبووە لێر کوان ئافرەت لە کنم بۆ خوشکی منە ئیشم لۆ کردیە هەتا ئیشەکەی تەواو بکە کابرا پێش ئەو لێرەوە ئیشەکەشی تەواو بوو ناڕۆ کاکە تو ئیش تەواو بوو لۆ ناڕۆ یانی ئەگەر ئافرەتە چی تێدایە با ئافرەت بێ ئەجا عەقەکە بەوانە یانی کە نیان ئەو شتانە دەور دەبینی ئەمە زیاتر ئیشی ما هەمووی زەلام و شتی وایە ناو سناعەی ئافرەت کەم دێتن لەبەر ئەوە وەیە عەزم اعتیادیشە یانی بێن و ئەمە خزمەتیان زۆر زۆر ئەمن ئاسانکاری بە نیسبەت خۆم زیاتر دەتوانم ئاسانکاریان لۆ بکەم دەتوانم یارمەتیان بدەم هەندێک شتێ کە لە بۆوان دەبی شتێکی دەوێ خۆ من ناینێرم لەناو ئەو فەرعانە بسوڕێ ئەو ئافرەتە دەبی نەفەرێکی خۆم بنێرم بۆیان بینی پێویست بە شتێکی بەس حەقیانە کەنیان ئەوەیە یانی. تا چەند ئەو خانمانەی کە ئۆتۆمبێلیان هەیە ئافرەتان لە کاتی شکان و تێکچوونی ئۆتۆمبێلەکانیان خۆیان ئۆتۆمبێلەکانی هەن بۆ ناوچە پیشەسازیەکان بۆی چاکرێتەوە. احتیادی ئەوانە احتیادیە لێرە احترامیان دەگرن قسەی غەرەتیان پێ نارێن سارەکە بە جوانی لۆ چا دەکەن هیچ مشکلیان نیە. بەڵێ بینەری ڕای خەڵک بووین فەرموو ئاشنا خان من پێم خۆشە لێرەوە هاوار بکەم هەر بە هاوارکردن کە ئافرەتانمان بتوانن ئەو بەربەستە بشکێنن بوو بتوانن ڕوو لە زۆر زۆر بە ئازایەتی و بە جورئەتەوە ڕوو لە سناعەکان بکەن چونکە ئەوەی لە سناعەیە هەر برا و کەسوکار و هاوسەر و خاڵ و مامی ئێمەیە و هەر لەو ڕوانگەشەوانێ پێم خۆشە داوا لە ئەو بەڕێزانە بکەم کە لە سناعە ئیشەکەن کە بە زمانی خۆمان پێڵێن فیتەر کە ئافرەتێ ڕوو لە سناعە ئەکات بە یعنی بە نەوعێ سەیر نەکرێت کە شەرم بکا بترسێت و جارێکی تر نەڕواتەوە بتوانن ئەو هەلە بڕەخسێنن بۆی ئافرەتانمان ڕوو لە سناعەکان بکەن و بۆ ئەمەش پشت بە خۆیان ببەستن و زیاتری شارەزا بێت لە مەجالی ئوتومبێلەکەی کە خەلەلێکی هەبێ بزانێ ئوتومبێلەکەی چە خەلەلێکی هەیە و بۆی ئیتر تەواو پشت بە برا و بە هاوسەر و بە کەسوکارمان نەبەستین. زۆر باشە ببورە دیمەن. کاک بەهێز با بێمە لای تۆ. بۆچی لە وەکو باسەکرێ بۆ ئەڵێن لە کوردستانی خۆمانە ئافرەتان کەمترە توان بچن ناو پێشانگاکانی ئۆتۆمبێل بگەڕێن بە دڵی خۆیان ئۆتۆمبێلێک هەڵبژێرن بە دڵی خۆیان نەک ئەوە کاتێک ئۆتۆمبێلەکەیان تێکەچێ بچنە ناوچەی پیشەسازی و خۆیان چای کەن هۆکاری ئەمانە بۆ چێ گەڕینتەوە تۆ؟ ئەمە دەگەڕێتەوە سەر ئەو کەلتورەی پێشتر، پێشتر ئەو پێشانگایانەی کە هەبوون تەنها پیاو کاری لێ دەکرد و تەنها پیاویش لەو شوێنانە کۆ دەبوونەوە. یانی ئەگەر لە ناو لە هەندێک شوێن هەبووە لە ناو شارەکانمان ئەگەر تەنها پیاوی ڕەگەزی پیاوی تێدا بووبێ ئەگە ئافرەتێک بەوێدا تێپەڕی بێ وەکوو شتێکی نامۆ بووە یانی هەموو خەڵک سەیری دەکا و هەموو خەڵک تەمەشای دەکاتن بەڵام ئێستا تا حدێک گۆڕاوە ئێستا بۆ نموونە مە تەنها پێویست ناکا بچین لە ناو ئەو شوێنەی کە کۆمەڵێک پێشەنگای لێیە زۆر زۆر کۆمپانیاشمان هەیە ئێستا ئافرەتانمان ئەگەر زیاتر ئۆتۆمبێل دەکڕن زۆربەی زۆری ئافرەتانمان ئۆتۆمبێلی مۆدیل تازە دەکڕن یانی ئۆتۆمبێل تازە دەکڕن ئۆتۆمبێل تازەش لە کۆمپانیاکان هەن ئاسانترە بۆی بچن وەروە بۆ ئەو شوێنێک کە پێ دەڵێن سناعە پێشتریش بە تەنها پیاو چوون پیاو وەکو هێز و بازووی بەقوەتر بووە توانیوتی لەو شوێنانە کار بکاتن ئافرەتان لەو ئەو بەربەستە نەشکاوە ئافرەت بتوانێت ناو کۆمەڵگایەوە بتوانێت ئەو کارە و پیشەیە هەڵبگرێت بەڵام ئێستا ئێستا ئەگەر وەکو هەندێک شوێن هەن بەس ئەو شوێنانە وای وای کردوە نرخیان بەرز بە بۆیە ئافرەت ناتوانن بچن لەو شوێنانە کارەکانی خۆیان بکەن هەندێک کۆمپانیا هەن دەتوانن بەشی چاکردنەوەیان هەیە ئەگەر ئەو کۆمپانیانە کە کۆمپانیایەکە ینی شوێنی چاکردنەوەی لە ناو شوێن ناو سناعە نیە لە دەرەوەی سناعەیە ئەگەر ئەو کەلتورە پەرە پێ بدرێتن و هەروەها ینی بە شێوەیەکی ئەکادیمیش بتوانن لەو شوێنانە باشتر سیارەکانیان چاک دەکرێتەوە وا دەکات ئافرەتیش بچێ بۆ خۆی دەچووی لە شوێنێک لە وەکو waiting area بێ بۆ خۆی چاوەڕێ دەکا و لە شوێنەکەی کە. پێویست دەکات سارەکە بۆ چاک دەکرێتەوە ناسە ناو کۆمەڵێک دەنگە دەنگ و هاش و هاش و هوش و شوێنێک بەس تەنها پیاوی لێبێت. دەست خۆش کاک دانەر پێشەوەی پرسیارەکەت لێ بکەم زانیاریەک لە کاک ڕاید ڕزگار وەرگرم بە ڕێژەی ئەگەر وەربگیرێ زیاتر ئەو ڕووداوی هاتوچۆیانەی کە ئەکرێ ئافرەتن یاخود پیاون ئەگەر بە ڕێژەی وەریان گرین؟ بە ڕێژەی وەربگرین تەقریبان ڕێژەی زیاتر زۆر زۆر زیاتریش پیاوەکان واتە گەنجەکان ڕووداوەکانی هاتوچۆ پێک دەدەن لە ئافرەتەکان ئافرەتەکان کەم تووشی ڕووداوی هاتوچۆ دەبن ئەوەش لەبەرچی ئافرەتەکان ئەو شوێنانێکەوە لە سەرەتاوە دەست بە وەرگرتنی مۆڵەتی لێخوڕین دەکەن لە شوێن داخرا خۆیان فێر دەکەن گەنجەکان هێشتا مۆڵەتی لێخوڕینی نییە کامە شوێن کامە شەقام خێرا لە شوێنە تاقینەوەکانی خۆی ئەنجام دەدات بەڵکو کە بۆ خاوەنی مۆڵەتی لێخوڕینیش یان خاوەنی ئۆتۆمبیل بە هەمان شێوە ئۆتۆمبیلەکەی لێ دەخورێت تا ماوەیەکی زۆر زۆر لەسەر بەردەوام دەبێت و بەڵکو تووشی ڕووداوی هاتوچۆش دەبی زیاتر. پێش ئەوەی بچیتە لای کاک دانەر وابزانم کاک دانەرەوە دووجار هەر با چاوەڕێ بکە ئێستێ مۆلات بەڵام زۆر گرنگە ڤیدیۆیەک هەیە کە هەموومان بیبینین ئافرەتانی گر بەهەن باشە ڤیدیۆیەک هەیە کە ئێوەش و بینەرانیش بیبینن کە گەنج هەیە سەرکێشی بە خێرایی لێخوڕینەوە ئەکا بە جۆرێک لە جۆرەکان کە بە شێوازێک ئەڕوا گەر بێت و لەو کاتەیا گەر ئیستۆپیش بگرێ خوا نەخواستە بچووکترین شتی بۆ بێتە پێشەوانێ تووشی ڕووداوی هاتوچۆ بێ با بیبینین دواتر ئەگەڕێینەوە سەر گفتوگۆکە. یەک دوو سێ. هاتەوە وەحشەکە. 220 ئەڕۆین 220 ئەڕۆین بەتاوانەوە ڕێگە ڕێ ڕێگە. کاکە یانزە یانزە. چی گۆڵم. دەڕۆن یا بەلامانە باشە بینەری ئەو ڤیدیۆیە بووین و بینیمان کە گەنجانمان چ سەرکێشیەکەکەن باشە کاک دانەر ئێمە بەدەر لە ئەفسەری هات و چۆ ئەو شتانە لە ڕووی یاساییەوە تۆ کە ڤیدیۆیەکی وا ئەبینی چی بە گەنجێکی وا ئەڵێی؟ خۆ لە ڕووی یاساییەوە ئەمە یاسا دیاری کردووە کە ئەگەر گەنجێک یان هەر کەسێک بە تەهەوڕ و بە بێ ئاگایی سەیارە لێ بخوڕێ سزاکەی دیاری کراوە، بەڵام من لەسەر ئەوەی مەسەلەی ئافرەتان دەمەوێت شتێک بڵێم ئەگەر کات هەبێ. یانی مشکلی ئافرەت و یەکسانی بینی ژن و پیاو ها مەسەلەیەکە کێشەیەکی گەورە و کەونییە. شوفێر شوفێرە چ ئافرەت بێ چ پیاو، من پێم وایە باش نییە کە ئێمە جیاکاری لە بەینی شوفێری پیاو و ئافرەت بکەین. بەڵام کاک دانەر هەتاوەکو ئێستاش لەناو کۆمەڵگا لە U-turn ێکا بێ لە شوێنێکا بێ ئەڵێن ئەها ئەو ئافرەتە بۆیە ناتوانێ بڕوا بە خێرایی. ڕاست دەکەی بەڵام دیسان دەگەڕێمەوە سەر ئەو حەقیقەتەی کە ئافرەت یەکسان نییە بە پیاو. ئافرەت کائینێکی سەربەخۆیە وەکو خۆی سەیارە لێ دەخوڕێ. پیاویش کائینێکی سەربەخۆیە وەکو پیاو. بەڵام لە ئەرک و مافدا ئەوەی کە قانوون دیاری کردووە ناڵێ ئەم شوفێرە ژنە ئەم شوفێرە پیاوە هەردووکیان وەکو یەک لەبەردەم یاسادا وەکو یەکن مەبەستم زیاتر ئەوە بوو. زۆر باشە کاک بەهێز با بێمە لای تۆ تۆ نە بۆ نە ئەفسەری هاتوچۆی نە با بڵێن وەکو هاوڵاتیەک دەسەڵاتێکە بەدەستەوەیە گەنجە ببینی بەو شێوازە شۆفێری بکە چی بەرا چ ئیجرائاتێکی بەرامبەرەکەی؟ ئەو شوێنەی کە بەو شێوەیە سەرکێشی دەکاتن ئەگەر شەقامی سەرەکی بێتن ئەوە پێویستە ینی هیچ نەبێ هیچ نەبێ ئەو کەسە سزایەک بدرێتن ئەو سزایە وای لێ بکاتن کە ئەو سەرکێشانە دووبارە نەکاتەوە. سزاکەی ساڵێکە بۆ دوو ساڵ. سزایەکانی هاتوچۆ لە کوردستان زیاتر زیاتر مادیە ئەم پارەیە ئەگە پارەکە کەم بێتن بە 100 هەزارێک ئەوە بێ بۆ بۆ حەز و ئارەزوو خۆی کەمە ینی هیچ شتێک نییە دووبارە دەکاتەوە بە ئاسانی بەڵام ئەگەر بۆ شەش مانگیان بۆ ساڵێک مۆڵەت شوفێری لێ بگریەوە ئایا ئەو گەنجە دەتوانێت بۆ شێوەیە بکاتەوە ئەمە ینی گەورەترین کێشەی مە لێرە جێبەجێکردنی یاسایە ئایا مەسەن لە هەموو شوێنێکەوە بە هۆشیاریەکەش ئەو هۆشیاریانە نییە ناو ناو کۆمەڵگای ئێمە کە گەنج بەو شێوەیە وا نەڕوانێ کە ئۆتۆمبێل بۆ سەرکێشیە و ئۆتۆمبێل دەبێ وەکو پێداویستی ژیانی ڕۆژانەمان چاو لێ بکرێتن ئایا لە هەر شوێنێک بێتن ئەو کەسە کە ئۆتۆمبێلی هەیە بۆچی بەکاری دێنێ دەبێت بۆ بۆ ئەو شتە بەکاری بێنن. یەک تێبینی تر ببورە من حەزەکەم هەر لەسەر قسەی ئەم بەڕێزم زیاتریشی کەم جگە لەوەی کە ئەم باسی کرد ئاستی تەندروستیشمان زۆر زۆر لاوازە لە لە مەجالی هاتشۆ یاخود مۆڵەتی هاتشۆ یعنی ئەبێت ڕەچاوی ئەوە بکرێت کە نەخۆش هەیە بۆ مۆڵەتی ئەیتێ وەکو نەخۆشی زۆر زۆر تایبەت هەیە کە مافی ئەوەی نییە لەسەر شەقامەکان سارە لێخوڕێت چونکە ڕووبەڕووی شتی حاڵەتی لەناکاو ئەبێتەوە لەسەر شەقامەکان. جۆرەها نەخۆشی هەیە. بەڵێ جۆرەها نەخۆشی هەیە من حەز ناکەم دیاری کەم بۆیە هیوادارم بەڕێوبەراتی هاتوچۆ ڕەچاوی ئەوە بکات و بەپێی یاساش پێم وایە دەبێ لیاقەی سەحی و لیاقەی بەدەنی هەی بەڵام لێرە هەر فەحسی چاوی بۆ دەکەن و خەڵاس. بەڵێ فەحسی چاوەکەی هەنێ جار فەحسی چاوەکەش ئەو فەحسی چاوە نییە کە. باشە کاک ڕزگار ئێوە هەتاوەکو ئێستا سزای توندی ئەو گەنجانەتان داوە کە ئاوا سەرکێشی ئەکەن و یانی یاری بە ڕوحی خۆیان ئەکەن بەس بۆی سناپێک بکا بەس بۆی کە بچێ لە story یەکا دایبنێ. ئێمە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ زۆربەی هەرە زۆری شەقامەکانمان بە کامێرای چاودێری کۆنتڕۆڵ کراوە، ئەو کامێرانەی کەوا لێخوڕینی ئۆتۆمبێل تۆمار دەکرێت بە تەکید ئەوە لەلایەن. بەڵام لە فەیسبووک دایمەن بڵاو ئەکرێتەوە بڵاو ئەکرێتەوە بە تایبەتی ئەوە بە تایبەتی دیمەن خان بە تایبەتی ئەو جۆرە جۆرە سەرکێشیانە بە تایبەتی لە شەوان ڕوو بدە بە تایبەتی لە شەوان بۆچی زیاتر؟ زیاتر ئەوەیە کە لەوانەیە سەرخۆش بی لەوانەیە لە ژێر مادەی بێهۆش بی پاش دوازدە پاش دوازدەی شەو لە کافتریایەک هاتبیتەوە لە شوێنێک لە باڕێک هەستابیت دەست بە ئۆتۆمبێل لێخوڕین دەکا، بەڵام ئەمە خۆشبەختانە لە سەرەتای 2019 وە ئەمە بە شێوەیەکی زۆر زۆر توند لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر بەشێک کرایەتەوە بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ناوخۆ بە بەشی دەمامکدارەکانی پۆلیسی هاتوچۆی پێدەگوترێت ئەمانە تایبەتن بە مەفارزی لەسەر شەقامەکانی هەولێر ناتوانم برێم تەنها لەسەر شەقامی 40 مەتر یاخود 100 مەتر شوێنەکە ئێمە دیاری ناکەین لەناکاو درەنگانی شەو دێن مەفارزەکانی خۆیان دادنێن لەو شوێنانەی بە تایبەتی کە لە چ شوێنێک زیاتر مەی لێ دەخورێتەوە لە دەوروپشتی ئەو شوێنانە زیاتر مەفارزی دەمکدارمان هەیە لە بە هەماهەنگی لەگەڵ گشت هێزەکانی ئاسایشی ناوخۆ لە ناو شاری هەولێر دەست بەجێ هەر شوفێرێک لێ نزیک دەبنەوە دەیدوێنن قسەی لەگەر دەکەن کاتێک کە قسەیان کرد لە بۆنەکەی دیارە یەکسەر فەحسی سوکەری بۆ دەکرێت و و مۆڵەتەکەی لێ سەحب دەکرێتەوە ڕەوانەی دادگای دەکرێت و لەوێن دەریش بەڕێزان لە دادگا بڕیار لەسەر دەدەن بە بەندکردنی لە سێ مانگ کەمتر نەبێ وەڵە ساڵێکی زیاتر نییە وەڵە 300 هزار غرامە. کەمتر نییە و لە 500 هەزاریش زیاتر نییە. مادەی 22 لە یاسای ژمارە 86 ساڵی 2004 دیاری کرا. بەڵام وەکو پێویست کە دەرێم ئەو بەشە نوێ کرایتەوە لە سەرەتای 2019 زۆر بە تەرکیز یاخود بە شێوەیەکی ڕێک و پێک ئەو بەرنامەیەمان بۆ داڕێژرا لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ. هەست ناکەی بە مەفرەزەیەک و دوان و پێنج شەش مەفرەزەی دەمامکدار ئەم دیاردەیە و دیاردەی سەرکێشی لە لای گەنجان کۆتای بێ؟ ئایا پێویستمان بە هۆشیاریش نییە بۆی لانی کەم بتوانین شۆفێرێکی تەندروست، گەنجێکی شۆفێری تەندروست دروست بکەین لەسەر شەقامە؟ بێگومان هەر خۆ مەڵاسدانی ها پۆلیسی هاتوچۆ خۆی مەڵاس داوە کامێرەکەی داناوە بۆ ئەوەی خەڵک ها بێ و بیگرێ ئەمانە چارەسەر نیە ڕاستەکەی دەبی لە کۆدا کۆی سیستەمی هاتوچۆ بە یاسایەکی نوێ ڕێک بخرێ بە جۆرێک بەڵام یاسا و سیستەممان کێ ئەی باری هۆشیاری؟ بێگومان من یەک شتت بڵێم هۆشیاری لە خۆیەوە دروست نابێ ئینسان وەک گوتم لە بیدایەتی سنوورەکان یانی ئارەزووەکانی بێ سنوورن دەبێ یاسا وا بکا هۆشیاری دروست کەین ئەخلاق بەها نوێ بۆ کۆمەڵگا بۆ خەڵک بۆ گەنج بۆ هەموو کەسێک دابنێین تەنها لە ڕێی یاساوە بەڵام چۆن؟ دەبێ هەمووان ئیلتیزامی پێوە بکەن نەک لەسەر من جێبەجێ بکرێ لەسەر تۆ جێبەجێ نەکرێ دەبێ هەمان ئەو باوەڕە بێنین کە ئیلتیزام بە قانون بکەین. بەڵێ دەست خۆش بەس کاک پێم وایە بەڕێز. هۆشیاریەکە گرینگترە بەڕاستی لە. لەلایەنی کۆمەڵایەتیەوە بێ چی بکرێ بۆ ئەوەی گەنجانمان ئیتر یاری بە ڕوحی خۆیان نەکەن؟ ئەمە پێویستی بەوەیە کە عەملەیەکی هۆشیاری گەورەی بۆ بکەین لەلایەن ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بە هاو هەماهەنگی لەگەڵ دەزگای دەزگا ئەو دەزگانەی کە پەیوەندارن وەکو دەزگای هاتوچۆ سە بۆ نمونە زیاتر گەنجەکانمان کە کاتێ دەچنە زانکۆ بە تایبەتی ئەوانەی کە زانکۆ ئەهلیەکان چکە و باری مادیان باشە ئۆتۆمبیلە گران بەها دەکڕن پێویستە چۆن محازەرەی زانکۆ دەخوێنن ئەوە محازەراتیان هەبی مانگانە و هەفتانە بەتایبەت لە قۆناغی یەکەم یەکە یەکی زانکۆ لە قۆناغی یەکەوە بتوانرێ ئەو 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 هەندێک ڤیدیۆ هەیە ئەو کات لە عەرزەکان پێیان پیشان دەن کە چۆن ئەو گەنجە دووچاری مەرگ بۆ تۆ بۆی ئەو جگە لەوەی کە بەس پێ دەڵێ ئاوا ئەو هامەکە خێرا مەڕۆ سەرکێشی مەکە نازانم چی مەکە ئەو ستۆریانەی کە پێیان پیشان دەن کاریگەریان لێ بکاتن بۆ ئەوەی ئەو گەنجانە ئەوەندە بەو شێوەیە حەز بەو جۆرە سەرکێشیانە نەکەن ئەو سەرکێشانە لێیان ببێتە خوو لێیان دەبێتە شتێکی لاساییکەرەوە دەبێتە گرێکی دەروونی ئایا ئەوە ئەو ئەو ڤیدیۆی کە نیشاندرا کە ڕێژەی ڕۆیشتنەکەی 250 ئەگەر ئەو هاوڕێی خۆم بێ منیش حەزەکەم سەرکێشی بکەم محاولە دەکەم بچم لە شوێنێک وا بکەم زۆر زۆر گرنگە زۆر گرنگە من دەمەوێت کە باس سیستەم دەکەم ها کە باس سیستەم و قانون دەکەین ئێمە سەفەرمان کردووە بۆ دەوروبەر لانی کەم ئەها ئێران تورکیا شوفێرەکانی ئێمە کە لەوێ دەڕۆن ئیلتیزام دەکەن بە قانون لەنێ ئەو سیستەمەی کە لەوێدا هەیە لێی لا نادەن بەڵام کە دێنەوە سنوور دێنەوە نێ ئەو سیستەمەی کە فەوزایە کە یاسا ڕێکی ئەوە پەیوەندی ئا مەسەلەن پەیوەندی بە هوشیاری نییە وەڵاهی ئەمە بەعام بەعام لەگەڵ ڕێوی دامە ئەمە یعنی هەموو عادە و تەقالیدەکان لە دەرەوە وەردەگرین تەنها کە دێنەوە ناو وڵاتی خۆمان لایەنی شوفێری وەرناگرین بە هیچ شێوەیەک سوود لە سوود لە ئەزموونی وڵاتان وەرناگرین لە ڕووی شوفێریەوە. بەڵێ ئێمە ڕێنمایی فەرموو کۆتا قسەی خۆت بکە ببورە ئاشنا خان. ئێمە ڕێنماییمان بەپێی یاسای هاتوچۆ زۆرە و بە یاساش سابت کراوە بەڵام تەنفیزمان زۆر زۆر لاوازە بۆیە ئەبێ هەر کەسە و لە خۆیەوە دەست پێ بکا هەر کەسە و لە خۆیەوە دەست پێ بکا و بە تایبەتیش خێزانەکان چۆن منداڵەکانیان وەکو لە سەرەتای قسەکانم ئامادەی کا بۆ قوتابخانە و بۆ قۆناغەکانی تری ژیانی ئەبێ ئاواش ئامادەی کا کە هۆشیاری کۆمەڵگا هۆشیاری گشتی و ڕۆشنبیری گشتی بەو شێوەیە پەرە پێ بات و بەو شێوەیە لە ناخیا دروست کا کە هەموو لایەنەکانی ژیانی بگرێتەوە و هاتوچۆ و یاساکانی هاتوچۆش بڕگەیەک بێت لە بڕگەکان کە بۆ خێزانەکان و بۆ قوتابخانەکانیش زۆر باشە زۆر باشە دەستان خۆش بێ و دووبارە بەخێر بێن بابەتەکە زیاتر هەڵەگرێ زانین لە کۆتاییە دوایین قسە و دوایین بۆچوونی ئێوە وەرەگرین لێرە نا لە شوێنێکی تر کۆی دەرئەنجامی گفتوگۆکان گەیشتن بە چ ئەنجامێک؟ دووبارە بەخێر بێن. زۆر سپاس. لە بەرنامەکەدا زۆر باسی ڕۆڵی خێزان کرا لە پەروەردەکردنی منداڵ و ئەمانە. ڕاستەکەی خێزان تا شوێنێک وەزیفەی هەیە کە نەوەکانی خۆی منداڵەکانی خۆی پەروەردە بکە لەوە بەدوا دەبێتە ئەرکی دەوڵەت دواجار هەموومان موڵکی دەوڵەتین دەبێت دەوڵەت ئەمە ڕێک بخا و سیستەم ڕێک بخا نەک خێزان. لەم بەرنامەیەدا گفتوگۆی زۆرمان کرد لەسەر ڕێنمایی و چارەسەرکردنی هاتوچۆ و شۆفێری بە هەردوو ڕەگەزی پیاو و ئافرەتەوە، بۆیە هیوادارم هەر کەسێکمان لە لە خۆمانەوە دەست پێ بکەین و بتوانین بۆ هاتوچۆ بۆ یاساکانی هاتوچۆ ڕێنمایەکانی هاتوچۆ پابەند بین. لە ڕێگای. بەرنامەی گەنجان داوا لە گشت شوفێران دەکەین لە ڕۆیشتنیان لە لە کاتی لێخوڕینی ئۆتۆمبیلدا لەسەرخۆ ئۆتۆمبیل لێ بخورن و بە تایبەتی گەنجان لە سەرکێشیکردن لە ئۆتۆمبیلەکانیان لە کاتی لێخوڕین ئۆتۆمبیل بە دوور بن بە تایبەتی لە درەنگانی شەودا بە تایبەتی لەو شوێنانەی کەوا شوێنە گشتیەکانن بۆ ئەوەی سەلامەتی خۆیان و دەوروبەریان بپارێزن و دوور بن لە ڕووداوەکانی هاتوچۆی بۆ ئەوەی سیمایەکی جوان بە شار و بە تایبەتی سیستەمی هاتوچۆ ببەخشین. بەهۆی بوونی ئەو جۆرە سەرکێشانەی کە لەناو گەنجەکانماندا هەیە بۆتە خول لە نێوان ئەو دیاردەیە بۆتە خول لە ناو گەنجەکانماندا. پێویستە ئێمە لە باری دەروونیەوە هەروەها لە باری کۆمەڵایەتی هۆشیاری کۆمەڵایەتیەوە گەنجەکانمان تەسقیف بکەین و هۆشیار بکەینەوە کە ئەم جۆرە سەرکێشیانە زیان لێکەوتەی زۆر خراپی هەیە بە تایبەتی ئەو کەسانەی کە زۆر سەرکێشی دەکەن لەلایەن یاساوە وا دەکرێت کە سزا بدرێن دوای ئەوەی کە مۆڵەت شوفێران لێ بستێنرێت یاخود سزا دەدرێن بەر لەوەی کە سزایەکەیان تەواو بێ بە کۆرسێکدا بچن لۆی بتوانن ئەو لێکەوتانەیان لەسەر کەم بێتەوە و هەروەها ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و دەزگا هاتوچۆ دەزگای هاتوچۆ دەتوانن زیاتر لە لە ناو خوێندگاکان و لە ناو خوێندنی باڵادا بتوانن لە ڕێگای هۆشیارکردنەوە و کۆرسات و دەورات ئەو گەنجانەمان زیاتر هۆشیار بکەنەوە لەوەی کە سەرکێشی هیچ کاتێک قازانج و باشەی تێدا نییە تەنها ئەوەیە کە دەبێتە هۆی لێکەوتەی زۆر خراپ و کارەساتی دڵتەزێن لێ دەکەوێتەوە.